هەی ساوا ئێوارە درەنگە بوو ماوارە ساوا ئێوارە درەنگە بوو ماوارە بوو بۆیە لانە و جێژوانی خۆی ماوارە بوو بۆیە لانە و جێژوانی خۆی ماوارە زەماوەل بۆ هەڵپەرکێ بوو گۆراوانی زەماوەل بۆ هەڵپەرکێ بوو گۆراوانی هەڵپەرکێ لە خۆتان جوان بوو کوردستانی هەڵپەرکێ لە خۆتان جوان بوو مەریوانی زاوا ئێوارە درەنگە بوو ماوارە زاوا ئێوارە درەنگە بوو ماوارە بوو بۆیە لانە و جێژوانی خۆی باوارە بوو بۆیە لانە و جێژوانی خۆی باوار هەی هەزار سڵاو لە زاوە ئەلەو بوو کە نەخشاوە زاوا ئێوارە درەنگە بوو کێ بەرەو ماڵاوە لێرەش کۆتایی دێنین یەک شاد بوون بوو کوژاوە ئەوەی قازانجی کرد یەکیان من یەکیان زاوە زاوا بە ئاواتگەی یەک موشکیلەی نەماوە قازانجی منیش ئەوەیە گیرفانم پڕ کراوە ئافرەتەکان بە پەلەن پێم چێشتیان لێ نەناوە ئەوەش بەندی کۆتایی دەوڵەت زیاد و ماڵاوە ماندوو نەبن لەشتان ساک بێ داوای لێبوردن بۆ هەنێک کە سەرمان هێشاندون خۆشحاڵین بە خزمەتیەوە گەیشتن لەم وڵاتی غەریبی و سوزانم ئەو هەموو خەم و خەفەتەت بوو کوزاوە بەختەوەر بوو لەش ساخ و تەندروست باش و ئایندە باش بن ئینشەڵڵا برادران ماندوو نەبن ستافی هۆڵ سەرکەوتوو بن کاکە بارزان کاکە شەموزی خۆشەویست و کاکە هیوای کامێروان هەر ماندوو نەبن